و لێرەوە داوا لە بەڕێز وەزیری ناوخۆ دەکەم کە کارەکانی ئەم کردنەوەی ئەم نووسینگەیە هەمووی بە جێگەیشتووە، ڕەزامەندی بکات و فەرمان دەربکات بۆ کردنەوەی ئەم نووسینگەیە و کردنەوەی ئەم نووسینگەیە دەبێتە هۆکاری خزمەتکردن و بەرەوپێشچوون و ڕێگا نزیکبوونەوە و دوورکەوتنەوەی خەڵک لە کارەساتی ئۆتۆمبیل و هاتوچۆ. دیارە کردنەوەی پەساپۆرت دەبێتە هۆی گەشەپێدانی قەزاکەمان و لە بەغداشەوە بە سوپاسەوە بەڵێنی هەموو هاوکاری و پێداویستیەکانیان داوە. بەڵێ، بێگومان هەموو ئەوانەی دانیشتووی چەمچەماڵن، بە دێهاتەکان و ناحیەکانیشەوە کە پێشتر بوونە بە خاوەنی پاسپۆرت بۆ نوێکردنەوە، لەمەودوا پێویست ناکات بێن بۆ سلێمانی، هەر لە نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ ئەبن بە خاوەنی پاسپۆرت. ئێمە تەنها ئەگەر جەنابی وەزیری ناوخۆ فەرمان بدا بە کردنەوەی ئەم نووسینگەیە، ئیتر کێشەکانی کە یەک بە دوای یەک دێت و هیچ کێشەیەکمان نابێت، یانی هەموو کارەکان زۆر ئاسان ئەبێ ئینشەڵا. لێرە سەرجەم ڕێکارەکان تەواو بوون؟ کارمان زۆر لەسەر کردووە، کارە گرنگەکان تەواو بووە، تەنها ئەوەی کە زۆر گرنگە ڕەزامەندی وەزیری ناوخۆیە، ئێستا وەکو بڵێی تۆپەکە لە ساحەی جەنابی وەزیری ناوخۆیە بۆ ئەوەی بتوانین بە شێوەیەکی باشتر خزمەتی ئەم دەڤەرە بکەین. لەوێش کێشەمان نییە وەکو ناوەند. بەڵێ. لەگەڵ بەغدایا گفتوگۆمان هەبووە، کارئاسانی ئاسانیان بۆ کردووین، جەنابی قایمقام بینایەکی گونجاوی بۆ دابین کردووین کە هەموو پێداویستییەکانی تیایە، ئەوەی ماوەتەوە ئێمە ماوەی دوو مانگێکە بێت کتابمان کردووە بۆ وەزیری ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان بە ناوی خەڵکی دانیشتووی شاری چەمچەماڵ و جەنابی قایمقامەوە سوپاسێکەین ئەگەر بەڕێزی بفەرموێ بە ئیمزاکردن و ڕەزامەندی بدا لەسەر کردنەوەی پاسپۆرتی چەمچەماڵ لە سنووری چەمچەماڵ.